سڵاو بۆ ئاڵاکەی محەمەد قودسی. حەدیان چیە قسە بکەن بە فیشەک دایانە دوورم. با چایە بخۆین سەرم ئێشێ. چایەکیش بخۆین. ئێرە گۆڕستانی گوڵانە و بە دیاریکراویش سەرگۆڕی ڕۆژنامەنووسی کۆچکردوو وریا حەمەکەریمە. لە ناو ناڕەزایەتییەکانی هەڵەبجە و ئەو گردبوونەوانەی کە بۆ پاڵپشتی لە کوردانی ڕۆژاڤا دەکرێت، ئێمە لەوێ ئازیزمان بینی و داوامان لێ کرد کە تۆزێ قسەمان بۆ بکا، بەڵام ئەو ڕازی نەبوو، وتی تەنیا بە یەک مەرج قساکەم، بمبەن بۆ سەر گۆڕەکەی وریا و لەوێ قسەتان بۆ کەم. اینجا ئێمەش بەیەکەوە هاتووین. ئازیز سڵاو لێ بێ. بەخێر بێ. بەخێر بێ. باشە بۆ لەو لەوێ قسەو بۆ نەکردین وت و. خەڵکی دێ حەز ناکەن لە ڕۆژی غەدر و خیانەتا دژ بە میللەتەکەمان. ئەوە ئەو ڕۆژەیە کە چاوەڕێ بووین. باشە هاتی بۆ سەر گۆڕی وریا زوو زوو یەیت بۆ ئێرە؟ ئارە وەڵا. چەند ڕۆژ جارێک یەیت؟ هەموو جارێ. هەموو جارێ. باشە نێوانتان زۆر خۆش بوو لەگەڵ وریایە وایە؟ کە ئەو ڕۆشتووە ئیتر چی چی گۆڕاوە؟ مامۆسام ڕۆی تەلەبەکانیشی ماڵاواییان کرد. مامۆسا بوو هەموو جارێ قەنا چۆڵ مەکەن. ئەگەر چۆڵیشتان کرد سەفەرم داولا بێ پیر پرسی من ناڕون بێ. مامۆسا وریا مامۆسای زانکۆ. خوا بە بەهەشتی شاد کە گەشتە جێ خۆی. ئەوەنەی نەمابوو ئێمەشی لەگەڵا بڕین. لە سەیارەکان بە یەکەوە بووین هەموو جارە دایمەی ئاگام لە هاوڕێکانم بێ دایک و مناڵەکان. زوو زوو بەیەکەوە چوون بۆ شوێنان؟ هەموو ڕۆژێ بێ من نەیەکرا. جا لە هوریا کوڕی چاکتر کووە؟ تۆ بڵێ کوڕێکی چاکی تری وا بگەڕێت. نزیکەی ساڵێکە ڕۆشتووە ئەوەندەی نابێ ماوەیەکی ترە بێتە ساڵێک کە وریا ڕۆشتووە. سێنەوە بۆ لای. شانزەی سۆیە. شەشی دووش بینەوە بۆی بۆ لای ساڵیادی کۆچکردنەکەی. حەزەکەی هەموو مناسەبەیە بێن لە شانزەی سێ ئەوەی تر بەرەو بەهارە چین بۆ یادی هەڵەبجە. ئەو کاتەش بین و. ئەرە وەڵا هەموو جارێ غەسپە لەسەرمان هاوڕێمانە تۆ با ئەمە بکەینە ئەولا کەس دەستکاری نەکات. تۆ ئاڵا ئەو ئاڵایە و بۆ شاردۆ لەویاو. بۆی کەس ئیهانەی پێ نەکات جارێ. ئاڵایەکی کوردستانی بەدەستەوە بوو لە ناو سیارەکەیە دەری هێنابوو هەر کەسێکیە بینێ ئەیوت سڵاو لە ئاڵا بەشێک لەوانەی کە فریان ئاکەوتن سڵاویان لەگەڵا بکەن پێی ناخۆش بوو و کە هاتی نەئێرەوتی سڵاویان لێ نەکردووە بۆیە ئاڵاکە ئەشارمەوە ئەیکەمە ناو خۆڵەوە تۆ واز لەوە بێنەوەرە باسی ئاڵاکە بۆ من بکە ئاڵای زۆرە هەیە لە ماڵەوە؟ بە گونیە هەم. بە گونیە. باشە بۆ هەر کەس تێبینی ئەو سڵاو لە ئاڵا بکە. ئەوەرەی ڕێز لە خاڵە وریا بگرن کەس قسەی پێ نەڵێ. جا کەس دڵیە قسە بە وریا بڵێ. بە من بڵێن وەکو وایە بەویان. هەیە قسە ئەڵێ هەیە نازانێ جوابی. بەخوا من باوەڕ ناکەم کەس دەبێ قسە بە وریا بڵێ ئازیز. هەیە دوژمنی زۆر. خۆی زانی کە بە گەنجی دوایەوە چی بکەین؟ ئەوە هاتین بۆ سەر گۆڕی وریا قسەشمان کرد چی بکەینی تر؟ ڕۆین بۆ زانکۆ. چین بۆ زانکۆ. با چایە بخۆین سەرم ئێشێ. چایەکیش بخۆین. هەموو جار لە داخا جەڵدە لێمەیە. نا خوا نەکا. زوو زوو لەگەڵ وریا چاتانە خوارد لە ناو بازاڕا؟ بەڵێ. بە یادگار بڵێ دایمە. ئەگەر ئەتەوێ سەردانی پەپوولە بکەی چەپکە گوڵ بێنی قەت بێ دیاری نەهاتیتە سەر گۆڕم وابزانی بە تاسەوە گریای بووم دایکی خۆت دڵشکاو کرد وریان دڵ و ڕەنجان و سووتا بوو لە پێناوی ئازادی ئەم وڵاتە چەنەها ڕۆژنامەنووس گیانی بەخت کرد خەڵک قەدری نەزانی ئەوە چەند هاوڕێی ترمان بوو هەمووی سەرگەردان سەری خۆی هەڵگر دەدا. باشە ئاگاو لەو بارودۆخەی ئێستەی ڕۆژاوا هەیە؟ بەڵێ بەڵێ. چی چی چیت هەیە بۆ ئەم بارودۆخە؟ زیاتر هیچیان لە چارە نەنووس. ئەم میللەتە دامایە کوردە ئێمە هەر لێی دراوە هەر زوڵمی لێ کرد. مەجبوور شەڕ کایە کێ زوڵمی لێ کردی مەجبوور هەرچوو چاوی دەرکرد. دەرەقەتیشمان نایەن وایە؟ حەدیان چییە؟ ها قسە بکەن بە فیشەک دایانە دوورم ئەوەی دەست بۆ یەکشم. لەسەر گۆڕی وریا بووین هاتین ئێستا لەسەر قسەی خۆی ئەڕۆینە بازار چایەکە خۆین دوایش ئەمەش هاوڕێتە ئەمە کێیە؟ قانع هاي قانع گیان. وا مەکە وا مەکە عەزیز وا مەکە. وای من نەمزانی. زیاتر زیاتر. نا وا مەکە وا مەکە وا مەکە گوناحە ئازیز گوناحە ئەزانی خواش پێی خۆش نییە ئاوا بکەی پارەکانە هەڵگرەوە. پارە قەینا. هەڵیان گرەوە پارەکان. ئەوەش ئەوەش هەر پارە بوو. ئەوەش هەڵگرەوە. وامزانی ماوە تام زەنامێ تر شێوەی لەو بوو وتی من ئەو ئەو نەبوو درۆی کرد ئەو عەشقە درۆ کرد زۆربەی کەس بڵێ من ئەو. دەست خۆش. سەرچین بۆ ناو بازاڕ چایەکە خۆین و چین بۆ زانکۆ.